کلیا که وقت روش آقای شاعر سلیمانی مالی ملیکی کردستان مالی شه محمودی حفید لام گنده شه محمود معاوی کی زور باشه کی جیانی لام گنده بسر بردوه و امش استاو کو مونومنت یا کو شنواره که با مالی ملیکی کردستان لیره درست کرده و پیوست منزانی چند بحثی کی تایبت با گندی داری کلیو و مالی شه محمود لگندی داری کلی بکن ام شونا گندی داری کلیه مالی شه محموده ام جوری که استعیم لیره وستاوین اما مالی ملیشی کردستانه جوری پیشوازی و میوانکانی شه محمود با میوانی تایبتی که اتوا لم جوری علم شونا پیشوازی لیه کردو و گفتو گیان کردو با پیوستی زاین لیره باسه که گندی داری کلی بکن گندی داری کلی میجوی که کونی هیا نه گرین و سرطای بس اما انوی اما شو بکن که شه محمود ملیشی کردستان لسالانی زو لگوندی داری کلی نشته جیب وو ایره بشه که زوری جیانی لم گونده ها بسر بردوا لسال 1918 کات یک بریتانیکان عراق دا گیرکن هزکانی بریتانیا لباشوری عراق و برو نوچکانی کردستان دین سال 1918 یکم دیداری بینی شه محمود و انگلیزکان لگوندی داری کلی وو کات یک میجر نویل وکو مندوبی بریتانیا کان سردانی نوچی سلمانی که لگوندی داری کلی شه محمود پیشوازی لیکا سرچاو میجوی کان آماجه بو آکن کاتی که میجر نویل سردانی گوندی داری کلی اکاد او رگای داری کلی با دریجای رگا که خلکانی که زور لعشایر و لپیاوکانی شه محمود و دار و دستکی و خلکانی که روشن بیری زوری شاعتونه تا گوندی داری کلی به هر دو بری رگا که وستاون پیشوازیان لمیجر نویل کروه که حاتو با گوندی داری کلی و لیره گفتوگو کراو لگل شه محمود سبارد با چاره نوسی کردستان نوس بارد باوی که آیا کرد لدوای روخانی دولت عثمانی چی بسر بید؟ من بس من لیره دا باز کردنی او روداو تاریخانه نیه بس من لیره که گوندی داری کلی لو سردمه پیگه یکی گرنگی ها باشه محمود لیره توانی و تی پیشوازی لمیجر نویل بکن لدوای او لیره و چونه تا سلیمانی و پاشان لیره ایتر گفتوگو کراو او بو حکومدار شه محمود وکو حکومداری کردستان لو سردمه ناسین را جایی ترمان است برای بگوندی داری کلی و پیوندی شه محمود بگوندی داری کلی و چیه؟ آیا شه محمود یک خویل گرچه کان اسکانی شهر سلیمانی لدایک با و اصلی بن مالکان اگر تو با گوندی نودل ناوچه شهر باجر آیا شه محمود
چی پەیوەندیەکی بە گوندی داریکەلیەوە هەیە کە ڕەنگە ئەوە جێگەی پرسیاری زۆرێک لە خەڵکی بێ بۆچی شێ مەحموود هاتۆتە ئێرە؟ دیارە حەسەب بە دواداچوونی ئێمە بۆ ئەم بابەتە زیاتر پەیوەندیەکە ئەگەڕێتەوە بۆ پەیوەندی شێخایەتی ئەو دابەشکردنە چینایەتی کە لەو سەردەمەیە هەبووە زۆربەی ناوچە و گوندەکانی کوردستان یاخود شێخەدێ بۆ یان ئاغادێ بۆ لەژێ دەسەڵاتی ئاغایە یا شێخێکە بۆ گوندی داریکەلی لەژێر دەسەڵاتی ئەو کاتی شێخەکانە بۆ بۆیە زیاتر ئەم پەیوەندی شێخایەتیە وای دەشێ مەحموود کروبێتە ئەم ناوچانە ڕەنگە هۆکاری دیکەشە بێت وەکۆی کە گوندی داریکەلی ناوچەیەکە لە ڕۆژئاوای سلێمانی ناوچەیەکی شاخاوی قایمە تا ڕادەیەک دوورە لە ئەوەی کە دەسەڵاتی حکومەتی عراقیە حکومەتی ئینگلیس لەو کاتەیە بە ئاسانی دەستیان بگاتە ئەم ناوچە شاخاویە ئەمەش هۆکارێکی تر بۆ ڕەنگە پشتیوانی خەڵکی ناوچەکەش و هاوسۆزیان لەگەڵ شۆڕشەکە شێ مەحموودی شاکە پشتیوانیان کردووە هۆکارێکی تر بوو بێت وای کرۆ کە شێ مەحموود بێتە ئەم شوێنە و کە سەیرەکەین ئێستا کە باسی شێ مەحموودەکەین ڕاستەوخۆ گوندی داریکەلی دێتە ناوە یا باسی داریکەلیەکەین پەیوەندی بە شێ مەحموود و یەک و دوانەیەکی لێهاتووە هۆکارەکەی ڕەنگ ئەگەڕێتەوە بۆ ئەم خاڵانەی کە لە پێشەوە باسمان کرد. یەکێک تر لە وێزگەکانی ژیانی شێ مەحموود لە گوندی داریکەلی ئەگەڕێتەوە بۆ دوای شۆڕشەکەی ڕەشید عالی گەیلانی لە بەغا ساڵی 1942. دیارە شێ مەحموود لە دوای ساڵی 1931 لە دوای شەڕی ئاوباریک کە لەو کاتێ وەکو ئینقلابێکی بەسەرا کراو پلانێکی نێودەوڵەتی هەبوو شێ مەحموودیان ناچار کرد کە خۆی ڕادەستی حکومەتی عراق کردەوە شێخ دوور کراوەتەوە بۆ باشووری عراق لە شارەکانی بەغداد و سەما و ناسرێ و بەسرە و هەر فترێک لە شوێنێک لەم شارانە دەست بەسەر بووە. لە ساڵی 1942 کە ئینقلابی ڕەشید عالی گەیلانی کراوە لە بەغداد شێ مەحموود ئەم دەرفەتەی قۆستۆتەوە و هەڵاتووە ڕای کردووە گەڕاتەوە بۆ ناوچەکانی کوردستان و بە سلێمانی. دوای ئەوی کە هاتۆتە ئێرە و حکومەتی عێراق کە ئیتر بارودۆخەکەی کۆنترۆڵ کردەوە و ئەو ئینقلابی و سەردەمە کۆتایی هات حکومەتی عێراق ویستی شێ مەحموود دەست بەسەر بکاتەوە و بیگرێتەوە و بیباتەوە بۆ بەغا بەڵام دیارە لەو کاتەیە لە ئەنجامی ڕێکەوتنی بینی شێ مەحموود و حکومەتی عێراق ڕێکەوتن لەسەرەوەی کە شێ مەحموود لە گوندی داریکەلی بمێنێتەوە. واتە شێ مەحموود لێرە دەست بەسەر کراوە لە ساڵی 1942 تا ساڵی 1956 کە ساڵی وەفاتی شێ مەحموودە ئەو 13-14 ساڵە شێ مەحموود لێرە لەم گوندە ژیاوە. ئیتر تەقریبەن تەمەنێکی زۆرە 12-13-14 ساڵێک تەمەنی خۆی لێرە بەسەر بردووە. ئەو فترەیە هەندێک لە سەرچاوەکان باس دەواکەن کە شێ مەحموود لای خەڵکی ناوچەکە وای دەرنەخستووە کە دەست بەسەرە بەڵام لە ڕاستیدا دەست بەسەر بوو تەنانە دەسەڵاتی شێ مەحموود لێرە تەنها لە گوندی داریکەلی بووە و ئەو فترەی 13-14 ساڵە بۆی نەبووە هاتوچۆی سلێمانی بکا بۆی نەبووە هاتوچۆی ئەم گوندانەی دەوروپشتی داریکەلی بکە بەڵکو تەنها بوو لە داریکەلی وەکو دەست بەسەرێک بمێنێتەوە. تەنانە ساڵی 1954 کاتێک مەلیک فەیسەڵ مەلیکی عێراق سەردانی شاری سلێمانی کردووە داوای لە شێ مەحموود کردووە کە هاوڕێیەتی بکا لەو سەفەرەیە بۆ سلێمانی سەرەتا شێ مەحموود ڕازی نەبووە کە لەگەڵی بچێت. هەندێک لە سەرچاوە مێژوویەکان ئەڵێن لەبەر چەند هۆکار یەکێک لەوانە لەبەر شێ مەحموود دەست بەسەر بووە و پێیان ڕاگەیاندووە کە نابێت لە داریکەلی بڕۆیتە دەرەوە. هەندێکی تریش باس دەواکەن کە شێ مەحموود پێی خۆش نەبووە لەگەڵ مەلیکی عێراقکە کە ئەو مەلیکەی کە کوردستانیان داگیر کردووە و بە ناڕەوایی حکمی عێراقەکەن و بڕیارێکی ناڕەوایانداوە بەسەر شێ مەحموودا حەزی نەکردووە هاوڕێیەتی ئەو بکا بەڵام لە دوایە مەلیک فەیسەڵ وەکواڵن تەکلیفی لە شێ مەحموود کردووە و داوای لێکردوێتێتی من ببێتەوە ناچمە سلێمانی ئەبێتەوە لەگەڵ ما بێت و هاوسەفەرم بێت و بچین ڕۆڵەکانی خەڵکی سلێمانی ببینین و بەو شێوەی تر قەناعەتی بە شێ مەحموود کرواتە لە ساڵی 1942 تا ساڵی 1956 تەنها یەک جار شێ مەحموود گوندی داریکەلی بەجێشتووەش ئەو سەفەرە بووە کە لەگەڵ مەلیک فەیسەڵا کردوێتی بۆ شاری سلێمانی و ئاخر جار کە گوندی داریکەلی بەجێشتووە ساڵی 1956 بووە کاتێک شێ مەحموود نەخۆشە بێت بە نەخۆشی چۆتە سلێمانی و لێوە بەڕێیان کردووە بۆ بەغا ئەوە ئاخر سەفەری بۆ کەیتر گوندی داریکەلی بەجێشتووە و دوای ئەو کە بە نەخۆشیە چێتە بەغا لێوێ کۆچی دواییەکە و ئیتر شێ مەحموود نەگەڕاوەتەوە گوندی داریکەلی و تەرمەکەیان هێناوەتەوە لە سلێمانی کە ئێستا لە مزگەوتی گەورەیان نێژراوە کۆتا سەفەر و کۆتا محەطەی ژیانی شێ مەحموود بووە لە گوندی داریکەلیە. خانووەی ماڵی مەلیکی کوردستان کە ئێستا بە مۆنۆمێنتی ماڵی مەلیکی کوردستان ناسراو مۆنۆمێنتی مەلیکی کوردستان دیارە لە سەردەستی نەوەکانی شێ مەحموود لە دوای ڕاپەڕین دروست کراوەتەوە نۆژەن کراوەتەوە جارێکی تر پێکاتووە لە چەند بەشێک مەسە میوانخانەی شێ مەحموود کە کاتی خۆی بۆ پێشواسی لە میوانەکانی
چەند ژوورێکی تایبەتە مەسەرن چەند هۆدەیەکی تایبەتیە بۆ شێخ مەحموود دوو خێزانی هەبووە، هەر خێزانێک غرفەیەک یا ژوورێکی تایبەت بەخۆی هەبووە، حەمامی هەبووە مەسەرن مطبەق و شوێنی نان حازرکردن و نان خواردنی هەبووە. پێک هاتووە لەم بەشانە ئەم ژووری کە ئێستا ئێمە تیاوەستاوین ژووری یەکێکە لە خێزانەکانی شێخ مەحموود و لە بەرامبریشی بە هەمان شێوە ژووری خێزانەکەی تریەتی، و لەم ژوورەیە شوێنێکی تایبەت هەیە وەکو ژێرزەمینێکی بچووکە کە دیارە شێخ مەحموود لەو کاتەیە پارە یان ئاڵتوون یا شتێکی بە گرانبەهای خۆی و بە قیمەتی خۆی هەبوو بێت لەو شوێنەیە شارراوە، وەکو ئێستا قاسە و شتانن نەبووە. لەبەرەوە ئەو شوێنەیان بەکارهێناوە بۆ شاردنەوەی ئەو شتانی کە بە نیسبەت ئەوانەوە بە قیمەت و گران بووە بۆی کە لەبەردەستان